بسم الله الرحمن الرحیم و به نستعین. برایانی ئەزیزم، خوشکان، لە لاپەڕەی 25 کتێبی البلاغة الميسرة یەکتر دەبینینەوە لە بابەتی المسند إليه. طبعا بابەتەکەی پێشتر باسی خەبەرمان کرد، گوتمان باسمان کرد، گوتمان خەبەر ئەمە با بڵین چییە، چ ئوسلوبەکە. بەرێمە دوو ئوسلوبمان هەیە لە زمانی عەڕەبیدا کە بەش با بڵین بەرامبەر یەکن. ئوسلوبی خەبەڕیت هەیە، ئوسلوبی ئینشائیت هەیە. باشە، ئوسلوبی خەبەڕی گوتمان ئەوەیە کات و تەحەمولی ئەوە دەکا کە تو بە کابرای برێ وڵای ڕاست دەکا یان ڕاست ناکا، تەواوە یان تەواو نییە. ئەمما ئوسلوبی ئینشائی ئەتو ئینشائی دەکەی، دروستی دەکەی، دای دەڕێژی جوملەکە، تەحەمولی ئەوە ناکات و پێی بڵێ وڵاوە ڕاست دەکا یان ڕاست ناکا. وەکو نمونەشمانی ناوە کە تو خەبەرش دێنی دەڵێی فڵان هات، ئەوە خەبەرە. باشە، نەک خەبەر بە معنای نەحو، گوتمان بە معنای بەلاغە، دەکرێت ڕاست بی دەکرێت ڕاست نەبی، ئەمما گوتمان لذاته ونیە. ئەمما تو کە بۆ نمونە من کە پرسیارێک دەکەم یان دەڵێم ئەو شتە چەند جوانە، دەکرێ برێ وڵای ئەوە ڕاست دەکا یان ڕاست ناکا، دەڵێم وەزعت چۆنە، پرسیار دەکەم، مەسەلەن ئەمر دەکەم وەرە، ئێ دەخۆ دەکرێ برێ بۆ ڕاست دەکەن ڕاست ناکەن، نە، لەبەرەوەیەوە ئینشایە، جوملەکەم بە خۆم دروستی دەکەم و ئینشای دەکەم و دای دەڕێژم. دەکەواتە ئەوەی ئەو دوو ئوسلوبەمان بەرامبەر یەکن. طبعا دینە سەر مسند إليه. المسند إليه لاپەڕە 25 کە ئەو ما يقوم مقامه، باسی مسند إليه دەکەین بەو حاڵەتانەی کە بەسەریدا ڕوودەدا. باشە، طبعا ئەمە گوتمان جملە دوو ڕکنی ئەساسی تێدایە، دوو ڕکنی ئەساسی تێدایە نییە؟ دوو ڕکن ئەساسەکە چ بوون؟ مسند إليه و مسند نییە؟ لێرەدا پرسیارەکەوێ کامیان ئەساسترن؟ باشە، مسند ئەساسترەیان مسند إليه؟ مسند أساسا نخر، والعكس هو الصحيح، مسند إليه أو ما يقوم مقامهما هو المسند إليه كل ما هو المبتدا أو الفاعل ونيا. باس ما كر كمسند إليه سيا تيو تيا مسند إليه قلت يان مبتدا يان فاعل يان زي أو فاعل دقرتو، زي مبتدا دقرتو يان زي فاعل دقرتو، همانا زي مبتدا بقرتو يان زي فاعل بقرتو، نائب فاعل جێ گرۆی فاعل جێ فاعل دەگرتەوە. شش کەشمان هەیە جێ مبتدای دەگرتەوە، ئەوانە ئەگەر خوێندویتان، ئەگەر ناخوێندبی، ئەگەر نا لێرە مەطلوب نییە. ئەویش چییە؟ مەصدەر مؤولمان هەیە کە جێ مبتدای دەگرتەوە نییە؟ باشە، على أية حال طبعا ئەوە لە پۆلی نۆ دەخوێندرێ، نۆی ثانەوی ئەوەی دەخوێندرێ کە چ جێی مبتدای دەگرتەوە. على أية حال کاکە ئەوەی کە ڕوکنی ئەساسیە لە جملەیدا لە بینی مسند و مسند إليه، مسند إليه لێ ئەو عمدەیە. ئەگە برین عمدە، عمدەیە، عمدە چییە؟ ئەمە لە زمانی عەڕەبیدا جملە لە زمانی عەڕەبیدا بەشەکانی یان عمدە یان فضلەیە. ئەوانەی نەحوی بخینن دەڵێن عمدە و فضلە. عمدە یعنی چۆن کوردەواری با بڵێن عامودی شتەکەی و کەشەکەی لەسەر ڕاوەستایە بە بێوی ناکرێ. ئەمما فضلە ئاکو دەرێم وەڵای ئەوە فەزلی جەنابتە، لە فەزلی جەنابتە یعنی چی لە فەزلی جەنابتە؟ یعنی کە ئەنەما چاکەیە، شتەشی زیادەیە، نەک واجب بی لەسەرت وایە؟ بالضبط. ئەتو عمدەی ماڵەکی چییە؟ عمدەی ماڵەکەی ئەوەکەیتی، بناغەکەیتی و دیوار و نییە کە شتێک دای پۆشی بڵێ ماڵە. ئەمما فضلەکە ئەوانەی کە زیادەیە، مەسەلەن دەرکە، خۆ دەکرێت دەرکە نەژبی لی ژوورێەوە نییە، مەسەلەن جام دەکرێ نەبی. دەکەواتە ئەوەیە، دەکەوات ئەوە عمدەیە مسندی لێی، بە بێوی ناکرێ شتەکە بە هیچ شێوەک. باشە، بە هیچ شێوەک با دەکرێ. ئێستا دێینە سەری. باشە، ئەوە لۆ اعتمادی ئەساسیمان لەسەر مسند ئیلەیهیە. لۆ یەک شتی بزانن، لۆ تازە گوتم بە هیچ شێوەک و دەکرێ یان ناکرێ. ئەمە مسند ئیلەیهی لەگە مسند جاری وایە ڕەژەبنەوە، یەکێک لە حاڵەتەکانیان چییە؟ ڕەشبوونەوە. ئێستا ئەمە هاتینە سەر مسند ئیلەیهی، مسند ئیلەیهی و مسندیش تووشی چەند حاڵەتەکی بن. باشە، تووشی چەند حاڵەتەکی بن. یەک لەو حاڵەتانە چییە؟ باسکردن و ڕەشکردنەوە. یەک لە حاڵەتەکان پێشخستن و پاشخستن. باشە لە حاڵەتەکی کە تەعریف و تەنکیری، مەعریفە و نەکیرەی، ناسراو و نەناسراوی. دەکەواتە لێرەدا ئێستا موسند و موسند ئیلەیه تووشی هەموو ئەو حاڵەتانە دەبن یان نا؟ توش دەبن. باشە پرسیارەکە لێردا ئەوەیە ئەمن موسند ئیلەیهی ڕەش بکەمەوە دەکرێ؟ کورە مامۆستا گۆتی عومدەی عومدەیە کورە هەر گەلەک مهمە لە موسندیش مهمترە. یعنی گەر لە مبتدا و خەبەر کامیان مهمترن؟ مبتدا. لە فعل و فاعل کامیان مهمترن؟ فاعل. لەبەی موسند ئیلەیه. باشە لۆیە دەڵێ چ لە حەتتا عولەمای بەلاغەش بنووسە لە کنە خۆت لە بە ملاحەزە موسند ئیلەیهی ئەگەر ڕەش بکرێتەوە پێی دەڵێن حەذف. بنووسە لابردنی موسند ئیلەیهی لە لای زانانی بەلاغە طبعا پێی دەڵێن حەذف. دەکەواتە موسند ئیلەیهی پێی دەڵێن چ؟ لابردنی پێی دەڵێن حەذف، یعنی ڕەشکردنەوە. ئێ لۆ ئەدی موسند چی پێ دەڵێن ئەگەر ڕەش بکرێتەوە مامۆستا؟ ئەمما موسند ئەگەر بێت و لابدرێ پێی دەڵێن تەرک. تەواو دەکەواتە موسند ئیلەیهی ئەگەر لا بردرێ درێ حەذف ڕەش کرایتەوە. ئەمما موسند لەبەرەوەی پلەی لەوی هەندێک خوارێترە پێی دەڵێن تەرک، تەرک کرا. یعنی کانما چۆن دەڵێ ها دەڵێ و پرسیارە تەرکە کەنەما دەکرێت جواب نەدرێتەوە و واز لێهینانی ئاسانترە. على أية حال لۆ ئەو مصطلحەی بزانن تەرک و حەذف، تەرک لە بۆ مسندە و حەذفیش لە بۆ مسند ئیلەیهە. ويحذف للعلم به دێنە ناو مەتنەکەی دەڵێ چ؟ ئەوجا من با بڵێین وا چاکترە قەدەچی لە پێشەوە لە بۆ زیاد کەی قەد یحذف، هەرچەندە مشکلە نییە دەلالەتی کەلامەکە لە بۆی دەدا. یحذف دەکاتە حاڵەتی یەکەمی مسند ئیلەیهی کە باسی دەکا، خۆی ئەسڵ وایە مسند ئیلەیهی باس بکرێ ذکر بکرێ یان حذف بکرێ، باس کرێ یان باس نەکرێ، ئەسڵ وایە کە هەبی مسند ئیلەیهی، بەڵام دەڵێ یحذف ڕەش دەکرێتەوە، دەکاتە قەد یحذف لەوانەیە ڕەش بکرێت لە بۆ چ؟ للعلم به کاتێک کە من دەزانم شتەکە چیە لۆی پێویست ناکە باسی کەم. وەل ئەوە خاڵێکم. دوو الاختصار طبعا ئەوە خوارێ دێن نمونەی دەدەین و شتانە لە خوارێ. والاختصار لە بۆ کورتکردنەوە. وضيق الفرصة و هەروەها فرسەتەکە کاتەکە مەقامەکە کورتە. ويذكر ئەو جارە هاتنی سەر ذکر دەکەواتە ئەمە لە حەذفەکەیدا باسی ئەوە کورت بە کورتی وەی لا شتی دیکەمان هەیە. العلم به والاختصار وضيق الفرصة ئەو سێی باس کردیە. و کەنجی نیە ذکر دەکرێت لأنه الأصل دەکەواتە خاڵ یەکەم کە زەرب ئەوەی عەکسی هەموویتی باس دەکرێت لۆ باس دەکرێت مەبەست یەکەم ئیلبروی ئەسڵە ئەسڵ وایە کە مسندی لێی باس بکرێ یان باس نەکرێ باس کرێ هەبی. وللتلذذ بذكره وهروەها کاتە کە تەلەذذ دەکەی تەلەذذ یعنی چەند چێژ وەرگرتن بذكره لە باسکردنیدا. ولزیادة الإیضاح جاری وایە پێویستە باسی بکەی لە بۆ ئەوەی زیاتر تەوزیح بدەیە کەسی بەرامبەر. والتعظیم جاری وایە حەز لێ باسی کەی گەورە و تعظیم بکەی. ولبسط الكلام وهەروەها لە بۆ درێژکردنەوەی قسە. ونحو هي عصایە نمونەی هینایتەوە لە مەتنەکەیدا کە دەڵێ وەکو هي عصایە ئەوە عەسایەکە و دار عەسایەکەی منە کە نمونەکەمان هێناوە. طبعا لە خوارێ دێین هەموو قسانە و شی دەکەینەوە. الإيضاح شەرحکردنی ئەو مەتنەی سەرێ. طبعا ئەمە گوتمان مادام ئەگەر ذکرەکەی ذکرەکە ئەسڵە هەرچی ئەگەر شتەچکەی لێ ڕوو بدا ئەوە خروج الخبر عن مقتضى الظاهر أو خروج يعني خروج المعنى عن المقتضى الظاهر دەردەچی لەو معنە لە ئاساییەکەی خۆی لە وەزی ئاسایەکەی دەردەچی کە دەریش دەچی ئللا لە بۆ مەبەستێک دەردەچی. یعنی سە دەکرێ باس بکرێ مسند إليه مسند هەر شتێک فعل فاعل کاکە مبتدا خبر هەر شتێک متعلقات جار مجرور دەکرێ کە باسکرا شەرت نییە ئیلا لە بۆ مەبەستێک باسکرابی لۆ لەبرێ ئەسڵە باسکردنی وە نییە. بەڵام ئەدی ئەگەر باز نەکرێ یان شتێکی بەسەردا هات ئەو دەبی شتەکە بی. باشە دەکەواتە دەرێ لابد أن يكون في كل جملة مفيدة جزءان دەڵێ پێویستە لە هەر جملەکی مفید کە معنای هەبی دوو جزئی هەبی تێدابی مسند إليه و مسند. مسند إليه و مسندی تێدابی والمسند إليه هو أشرف الجزئين بەڵام لەو جزئیدا دوو جزئیدا کامیان لە هەمیان چاکترن یان گەورە پلە گەورەترە؟ مسند إليه أشرف. باشە وأساس الجملة ئەساسی جوملەکە و بناغەکەیتی ويكون مبتدأ ئەوجا مسند إليه چیە؟ یان مبتدأ أو فاعلة أو نائب فاعل یان نائب فاعلە. فإذا قلت ئەگەر گوتت قام زيد زەید هەستا لێرە کام ئیمکانی مسند إليهەکە؟ زيد فاعلەکەیە. فالذي أسندت إليه القيام هو زيد ئەوەی کە ئەتوو قیامەکە و هەڵسانەکە دایتە پاڵی زەیدە. ئەمن لە ئاجڕومیەش و لە ضەمائیریش باسمان کرد گوتمان فاعیل چێیە؟ ئەوەی کە بە فعلەکەی هەستای یان فعلەکەی درایتە پاڵ؟ درایتە پاڵ وەنیە؟ زۆر بابەس بە ئەوەی باسیمان کرد کە گوتمان مات ئاه بالضبط درایتە پاڵی لەبەرم دەرێ ماتە زەیدون زەید مرد. باشە ماتە زەیدون ئەگە بە ئیعرابی بکەی ماتە فعل ماضی و زەیدون فاعلە. باشە کو ماتە لە خۆی مردی ینی کو بە خۆی فاعلە وەنیە؟ دەکەواتە یعنی هەندێک فعلی دیکە دەمان هەیە کە ئیشکردن نیە بیرکردنەوە لەو فەڕەزنە خەوتن وەنیە؟ بۆ نمونە پاڵدانەوە دەرێ کاکە ئەوانە خۆ ئیش نییە ئەگە بە عقل تەمشایکێ بەڵێ ئیش نییە بەڵام شەشی درای فعلەکەی درایتە پاڵیان نا. فعلێک کە دەلالەتی بە زەمەنەوە بوو. مەسەلەن بزەبت بزەبت دەکەواتە ئەوە لێرەدا ئەمن دایتمە پاڵی نەک ئەو کەسێک کە بەیشەکەی سا فلە ئاها باسمان کرد فهو مسند إليه والقيام مسند قيامەکەش مسندە وهكذا وهكذا يعني مثلا دێم زيد قائم باسمان کرد قائم کە خەبەرەکەیە دەبتە چ مسند وزيد کە مبتداکەی دەبتە مسند إليه. طبعا والأصل أصل وایە أن يكون المسند إليه مذكورا أصل وایە کە باس کرابی مذكور بی ذكر کرابی ذكری یعنی باسکردن و یادکردن. ولكن قد تعرض له أمور تسوغ حذفه بەڵام جاری وا هەیە هەندێک شتی لە بۆ عارض دێ و توش دێ کە دەکرێ مسوغەکەت بداتێ لە بۆ ڕەشکردنەوە. تسوغ حذفه یعنی چ؟ یعنی هەنجەتەک هەبی ئەوە کە تەبی لە بۆ ڕەشکردنەوەکەی. باشە تسوغ حذفه مسوغەکت دەداتێ هەوکار و هەنجەت و شتەکت دەداتێ کە لە بۆ ڕەشکراتێ. والحذف في المسند إليه باب دقيق و ڕەشکردنەوە لە مسند إليه داتیە شەشی چیە؟ باب دقيق وردە زۆر وردە. لطيف المأخذ عجيب في الإفادة أزيد للإفادة عجيب عفوا عجيب الأمر شبيه بالسحر فإنك ترى في ترك الذكر أفصح من الذكر والصمت عن الإفادة أزيد للإفادة. يعني لێرەدا دەڵێتی طبعا ئەو قسەی قسەی عبدالقاهر جورجانیە کە لە دەلائل الإعجاز هینایتەوەتە دیارە لە لاپەڕە 178 دا. طبعا دەڵێ قسەی عبدالقاهر جوزانیە دەڵێ ڕەشکردنەوەی مسندی لێهی بابەتی دەقیقە زۆر وردە لەتیف المەخەذی یعنی ئەها لە تائیفە کوشتێکی جوان و یعنی کاتێک کە لێی دەکۆڕیەوە هۆکارەکەی نوکەتی جوانی تێدا عجیب الأمر عجیبە بابەتەکە شبيه بالسحر بە سحر دەچی شتەکە فإنك ترى في ترك ئەو قسانە دەکا عبدالقاهر جوزانی یعنی ئێستاکە ئەمە ئێستا دێین هەندێک نمونان دێنینەوە جوانە بەڵێ شتێکی جوانە بەس عەبدولقاهر جوزانی ئەو عالیمە گەورەیە شبيه بالسحر و یعنی ئەو دەرێچێ لە ئەو مثلا عجیب الأمر ئەو قسانە دەکا یعنی ئەو چ لە بۆ دەردەخا؟ ئەو عالمە گەورەی کورە گەلەک تامی لێ دیتە کە لە گەلەک لەزەتی دیتیە لەو کاتێک کە ورد بوویتەوە کە مەسەلەن لە قورئانێدا ئەو شتە حەذف کرا ذکر کرا وای لێ کرا تەقدیم کرا تەئخیر کرا وەچی گۆتەنی ئەوانە کاتێک کە شتێکی وا دەبینن ئەمە ها وا حساب کەوە ئەوێ ئەوها نیە لە ڕانی خۆیان دەدەن ئەوها دەکەن ئەوە چییە؟ ئەها کو کابرا بە جدی تەشبیه نەبی مەسەلەن کابرا کە گۆرانیەکی خۆش جێ لێ گۆرانیی خۆش جێ لێ دەبی ها دەرین مەست بووە چی چ دەکا ئەو ها دەکا وەنیە ئا بە یعنی بە جدی حاڵەتی ئەو علەمایانە بەوەی دەچی کاتێک کە دەبینن ئەوان قەدری ئەو نیعمەتەی دەزانن لە حەذف و لە ذیکر و لەو بەلاغەتەی کە بۆ نمونە لە قورئاندا هەیە بە دەرەجەیەک و دواتر لە حەدیث و لە شعری عەڕەبی و لە کەلامی عەڕەب عموما. ئەوانن ئەوها لە چۆکی خۆیان دەدەن لە بۆی. لۆیە ئەمە پێمان عەجیبە ئەوە چیە دقیق باب دقیق لطیف المأخذ عجیب الأمر شبیه بالسحر ئەوە چیە مبالغە ناکا فإنك ترى في ترك الذکر أفصح من الذکر دەرێ جاری وا هەیە تو لە بۆ تەرککردنی ذیکرەکە واز لێهێنان لە باسکردنەکەی أفصح من الذکر فەسیحترە لە. بەلیغترە لە باسکردنی، یانی شتەکە تو باسی نەکەی چاکترە لەوەی کە باسی بکەی. بزانە والصمت عن الإفادة أزيد للإفادة، یعنی دەڵێ بێدەنگ دەبی لە بۆ ئیفادەی زیاتر بدەی. یعنی تو عادەتەن قسەکردن ئیفادەت دەداتێ و نییە معلوماتت دەداتێ سوودت پێ دەگەێنی. دەڵێ جاری وایە سەمتەکە و بێدەنگی بوونەکە ئیفادەی زیاترە. دەکەواتە جارەکەی دی جەنابت باست کرد گوتت جاری وایە ئا دەکرێ بێدەنگ بوون بەلیغتر بی لە قسەکردن؟ بەڵێ وتە الصمت عن الإفادة أزيد للإفادة. جاری وا هەیە جاری وا، بەڵام ئەوە چ اقتضا دەکا حالەکە؟ لۆیە گوتمان چ ئەمە مطابقة البلاغة چییە؟ مطابقة الكلام لمقتضى الظاهر لمقتضى الحال. ئەتوو کەلامەکە و دەبی مطابق بی لەگەر ئەو حاڵەی کە تێیدایتی. ئایا بێدەنگیەکە لەوێن دەرێ بێغیرەتیە یانەوەتە بەلاغەت و قووەتە؟ کەسی بەرامبەرت دڵی دەتەقی، ئەسڵەن هەر نازانی چ لە ناختدایە وەنیە بتخینتەوە شتێک پێشبینی بکە لەو کاتێ تو بێدەنگ دەبی. مەسەلەن دەکەواتە ئەوە حاڵەتی خۆی هەیە دەکەوتەوە سەر حیکمەتی ئینسانەکە. لۆی حیکمەت زۆر مهمە. ئینسان حەقیقەتەن بەلاغەت و حیکمەت ئینسانی پلە گەورە دەکا. لۆیە ئینسانەکە پلە و پای لەناو خەڵکی کەم دەبتەوە، هی ئەوەیە کە نازانی چ قسان بکات لە مەجلیسان لە بەر لە کەسی بەرامبەر، نەکو هەست و سۆزی خۆشی کو دەربڕی و کەی دەربڕی و چەندی دەربڕی. ويحذف لأمور نعد منها ولا نعددها، نعد منها ولا نعددها، يعني چه؟ هەندێکی لێ دەمژێت بەڵام چ هەمووی نا، یعنی مەبەستی پێ نعد منها ولا نعددها یعنی دانە دانە نایژمێرین، هەندێکی لێ باسەکەین. يحذف للعلم دەکرێ باز با ئەوە فرێ عفوا حذف بکرێ و ڕەش بکرێتەوە لە بۆ علم، یعنی چ لە بۆ علم؟ یعنی معلومە شتەکە، یعنی پێویست ناکە ئەسڵەن باز بکرێ، ئەگە باسیش بکرێ معنایەکی وا ئیضافە ناکاتە سەری. ئەگە معنایەکی ئیضافە کرد با لەوانەیە مەسەن بمان گوت با وڵی باسکردنی باشترە لەوێ باس بکرێ، بەڵێ و کاتی دەبووە ذکر پێویسترە، بەڵام مامزم باز ناکرێ. مە کەلامی عەڕەبی دائما ڕووی لە چێ کورت بڕی یان درێژ بڕی؟ کورت بڕی، ئللا ئەگەر هۆکارەکە بێت و درێژ دەکەوە. مثلا کە دەڵێ قال لي كيف أنت قلت عليل، قال لي كيف أنت پێی گوتم حاڵت چۆنە، كيف أنت كيف حالك ونیە چۆنیە تو حاڵت چۆنە، قلت عليل پێم گوت چم علیل یعنی چ؟ نەخۆشم. علیل لە علەوە هات، یان دەرێ حروف عل یعنی پیتە نەخۆشەکان. والعلة إما بمعنى السبب أو بمعنى ماذا؟ بمعنى المرض. علة يعني معنى السبب يعني بمعنى مرض. مثلا كذا حروف علة ألف واو ياء أو أنا نخوشن دەکەون هەر ناوشە چێوەی سەرفی خین بی دەزانی کە کو وشەی تێکەدا دەکەواتە لێرەدا چ ڕەش بوویتەوە بێ زەحمەت؟ أنا عليل مسندی لێی ڕەش بوویتەوە یان نا؟ عليل خبره. أنا یەک لە بەینی علیلەکە هەیە. قلت من گوتم فعل فاعلە عليل. ئێ عليل چه إعرابی کەم؟ خبره. خبرت پێدەدا کە من علیلم. باشە ئەدی کام مبتدایەکە؟ ئەنایەکەیە. أنا عليل من نەخۆشم، منەکە نەخۆش. بزانە بە کورت بڕی لێ مەسەلەن دەڵێ وەکە قەولی کە طيب لمن قال لك كيف الحال أي أنا طيب أو الحال طيب. مثلا کە دەڵێ بۆن منە کە خەڵکێک پێت دەڵێ كيف الحال حاڵت چۆنە، باشە ئەتو دەڵێی چێ؟ طيب بخير، باشە باشم. یعنی چ کە دەڵێی طيب بخير؟ یعنی أنا طيب، حالي طيب ونیە أو حالي طيبة. طبعا لە خوارێ نووسیتی و هامیشەیدایە لفظ الحال يذكر ويؤنث. وشەی حال، هەل وشەی حال، حالتان دی لە زمانی عەڕەبی هەردوو حاڵەت وەردەگری، دەکرێ نێربی دەکرێ مێبی، دەکرێ نێربی دەکرێ مێبی. یعنی دەبرێم هذا الحال وهذه الحال. تمام؟ فلذلك مثلا دەڵێ لە عەڕەبیدا دەڵێ کابرا ئەگە وەزعی زۆر شڕبی دەڵێ وەڵڵاهی خۆزگەی پێ ناخوازی، دەڵێ في حال يرثى لها أو يرثى له. کامیانە؟ هەردووچ ئەگەر هوەکە لە بۆ حالەکەی بگەڕێتەوە يرثى لها، يرثى للحال، يرثى لحال لە بۆ حالی ئەو شخصە. لەکەواتە لە بۆی حال دەکرێ وشەی حال مدەکەریش بکرێ و مؤنثیش بکرێ. باشە هەردوو چەند دەبی. لێ دەڵێ دەکرێ بنێ الحال طيب والحال طيبة وهكذا. وهەروەها نمونەی قورئانی بینینۆ لە للعلمی لەبێ دووسێ دوو نمونەی هینایتەوە. وەکو خوا دەفەرمێ کاتەکە مژدەیان بە ئیبراهیم دا بە ئیسحاق کە فەرمووی چێ ئافرەتەکە؟ وقالت عجوز عقيم. ونیە؟ وقالت يعني ژنەکەی ئیبراهیم فەرمووی کە سارا بوو عجوز عقيم. يعني چه عجوز؟ پیر. عقيم. نەزۆک. طبعا عجوز عقيم. باشە کاکە ئەمە پیرین. حەزرەتی ئیبراهیم پیرە بەخۆی پیرە. دوو عیبیان لێ کۆبوویتەوە هەم پیرێتی هەم چی کەش؟ نەزۆکیش. عقیمەکە لە بۆ چێ؟ لە بۆ حەزرەتی ئیبراهیمیان لە بۆ سارایە. وربیەوە لە بەرەوەی عقیمون تاکەی پێوە نییە بە هەتاوەکو برێمەوە لە بۆ سارەیەوە نییە؟ لە بۆ ئیبراهیمە. نەخێر لە بۆ سارەیە. لە بەرەوەی عقیم صفەتی ئافرەت. ئەسڵەن وشەی فەعیل وەزنی فەعیلیش نێرومێت تێدا وەچێکن. ئەو بابەتەکە لە سەرف لە خوێندرێ و لە نەحوش دەخوێندرێ. باشە؟ عجوز بە هەمان شێوە. بەڵێ بزەبت خۆ پێ ناشێ ئیبراهیم بێ پێش ئیبراهیم چێ پێش ئیسحاق چێ بووە؟ ئیسماعیل لەدی لە هاجەرەی نەبوو نییە؟ یەکو ئەوێ وایە؟ ئەگە غەڵەتیشم برێ غەڵەتی نازم. ئێ باش. باشە دەکەواتە قالت عجوز عقيم. چێن دەرچە ڕەش بوویتەوە؟ قالت امرأة امرأة إبراهيم. قالت هي ڕەش بوویتەوە ئەوە دائما ڕەش دەبتەوە مادەم ئەو دائما قالت هي إيه؟ عجوز عقيم. أو عجوز عقيمة هي أنا عجوز عقيم. باشا من عجوزم پیرێژنم پیرم لە بروی عجوز ئەسڵ وایە لە بۆ ئافرەتی پیرێژنە لە بۆ پیرێژنە عجوز. ئەسڵ وایە وشەی عجوزیە؟ دۆژنانە. مەرێ عجوزە. غەڵەتە لە زمانی عەرەبیدا تو برێ عجوزەتون. لۆ وەڵای برێ عجوزە ئاخەوە تا ئەم پێوە کردیە تا بزانین ئەوە پیرێژنیان پیرەمێردە. ئەسڵ وایە وشەی عجوز لە بۆ چییە؟ لە بۆ پیرێژنانە. عجوز یعنی پیرێژن. باشە کوردواری خۆمان. بەڵام لە بۆ نێریش بەکاردێ یان نەجاری وایە؟ بەڵێ. باشە بەڵام ئەسڵ وایە لە بۆ ئافرەتە عەقیمیش بە هەمان شێوە. دەکەواتە ئەنا عەجوزون عەقیم ئەسڵەکە. ئەنایەکە ڕەش کرایەتەوە لۆ لەبەرەوەی دەزاندرێ یان نە؟ بەڵێ. و ئەو تەعینه یان تەعینکردنی. تەعینکردنی یعنی چه؟ یعنی معاش لە بۆ دیاری دەبڕنتەوە نییە؟ تەعینکردن و دیاریکردنی. باشە طبعا کە دەڵێین تەعین یعنی شتە کە ڕەش دەبتەوە لەبەر چ تەعین لەبەر چ ڕەشم کردەوە؟ لەبەرەوەی تەعینم کردیە. مەبەستم ئەوەیە دیاریم کردیە لە بۆ شتێک، بەڵام ئاگادار بەکرد کاتێک لە بۆ تەعین بەکاربێ نابی ئەو شتە لە بۆ شتێکە بەکاربێ، لە بۆ یەک شت بەکاربێ. تێگەیشتی؟ لا يجوز تعيينه إلا لشيء واحد، إلا لبو یەک شت نەبی. يعني مثلا عالم الغيب والشهادة. چه عالم الغيب والشهادة؟ الله. الله. لێرەدا دەکرێت جگە لە لەفظگە الله شتێکە بەکاربێ؟ دەکرێ؟ ناکرێ. ئەگەر دەکرێ با بینە با تەکفیرت بکەم. باشە سەعبەتان بووم با خەرک لێمان بەوە نەکا برێن کاکە و کابرا تەکفیریان. باشە دەکەواتە ناگونجێ جگە لە لەفظی جەلالە الله لێرە بەکاربینم. لێ عالم الغیب والشهادە دیارە معروفە الله. لە ئاەتی قورئانیش دیکەشمان هەیە وەکو بۆ نمونە خوا دەفەرمێ خلق الإنسان من عجل أو خلق الإنسان عجولة. دەکەواتە خلق الإنسان إنسان دروست کرایا. شيء من خلق الإنسان؟ الله سبحانه وتعالى. فلذلك بدل أن يقول خلق الله الإنسان ضعيفا فقال خلق الإنسان ضعيفا، للعلم أن من خلق الإنسان هو الله وحده لا غيره. دەکەواتە مادەم ئەمە لێرەدا لە بەرەوەی تەعین دەکرێت، تەعینیش گوتمان لشەیء واحد. دەبی لە بۆ یەک شت بی کە فکر لە بۆ شتەچکە نەچی. ئەو کاتەی لەبەر تەعینەکەی ڕەشی دەکەمەوە. ئەمانە غێری خوای بەکاربێ و تەعینە. یعنی ئێستا مەسەلەن دەڵێم چ؟ مەسەلەن دەڵێم چ؟ با بڵێم جاء هات. باشە کێ هات؟ دەکرێت کۆمەڵێک مەعنا دەگرتەوە یان نا؟ ها؟ حتى دەتوانی ئەڵڵای بەکاربینی وجاء ربك والملك صفا صفا مەجیئەکە لایەق بی بە سبحانه وتعالى بە ذاتی خۆی وەنیە؟ دەکرێ برێم جاء زيد وەنیە؟ دەکرێ برێم جاء أمر ربك وەنیە؟ دەکەواتە هەمووی هەمووی دەکرێ یان نا لەگەری بێ؟ لێ من ناکرێ برێم وەڵاوە لێرە دە معروفە لۆیە پێویست ناکا باس کەم کورە کاکە پێویست ناکا ونیا من چوزانم لەگەر چتا لێرەدا من مەسەلەن ناکرێ لێرەدا لۆیە تەمشا دەکەی لە هەرچەندە دوای دێینە سەر ئەوەی لە ئاياتی ئەسما و صفاتی ئایا مەجاز بەکاردێ؟ نەبادە فکری ئینسان لە بۆ شتەچکە بڕوە. لۆیە عەلایەتی حال دێنە سەری و بابەتە چێندێک درێژترە. مثلا ئەو لضیق الفرصة فرصەتەکەمان وەزعەکەمان شڕە باشە ضيق يعني چ تەسچی الفرصة دیارە یعنی فرصەتەکەمان کەمە کە برێم مثلا کابرا تو پێکۆ دەچینێت ڕاوێ باشە ئەمن شتەکەم بەدەستەوێ سیلاحەکە دەمەوێ ڕاوەکەی بکەم ئەتوو وا لە دوو کەروێشکە کشتەکی دەگەڕێن نیە ئەتوو کاتەکە شتەکی دەبینی پێم دەرێی مامۆسا زیاد تەمشاکە ئەها ئەو ئەوەیە یان دەرێ چێ کەروێشک لۆ لێدا کەروێشک مەسەن ئەو لێرە نووسە کە قەولی سەیادی غەزال وەکو قسەی ڕاوچێک دەڵ کە دەڵێ غەزال یعنی مەبەستی پێ چییە غەزال کانی ئیعراب غەزال دەبتە چ ئیعرابەکەی هذا نیە أو هذه مثلا وهكذا يعني لەبەرەوەی فرسەتەکە پێویست ناکە مثلا تو کابرای سەمن و تو بەسەر جادەیدا دەڕۆین سارەک دێ دەڵێ چ چم پێ دەری دەڵێی مامۆستا مەندیلەکەت سووتا ئەوها ها وەنیە ئەوە گوتی کۆمەڵە ئەوەک مامۆستا مامۆسایەک قسەی بە ئەوە دەرسی بە فەقیەکان دەدۆ دەگوتەوە دەرسی تەزویج بێ دەگوتەوە لێی مەنع کردبوون گوتی یەک قسەی ناکەن بەبێ تەجوید قسەی ئاسایشتان دەک بە تەجوید بی هەتا فێر دەبن دەمتان نەکەنەوە بەبێ تەجوید ئەویش گۆتی دیارە سەری ئەها ئەوەی نازم چی ئەوەی گوندان ئەوەیە کاری کاریتەی پێ نازم چی پێ دەڵێن المهم پوشوشتی وا دیار بوو سوتا کە سوتا ئاگرەکە کەتە سەر مندیلی مەلای ئەویش گەنجە کەش کە دیتی نەیوێرا برێ مامۆستا مندیلەکە سوتا وتی مامۆستا مندیلەکەت سووتا هەتاوەکو ئەوە های لێ کرد مندیلەکە کاری تەواو بوو ئەجا ئەوە ئەوەی نییە ئەوە بەلاغە نییە کە تۆ ها بکەی دەکاتە لێرە من دەری چێ ئەم دەچین سەجادەی دەری چێ دەی سەیارە دەرەی سەیارە هات یان ئەوە سەیارەیە دەکەواتە لەبەرەوەی ضیق الفرصة أو تعجيل المسرة والبشرى. المسرة يعني چه؟ ما يسرك. نعم ئەوەی کە تو دڵت پێ خۆش دەبی. والبشرى مژدە، كقولك لصديقك تبشره حين عثرت على اسمه من الناجحين ناجح. دەڵێ کاتی کە تو لە كقولك لصديقك کاتی کە تو بە هاوڕێکەت دەکەیت دەڵێی تبشره بە مژدەی پێ دەدەی حين عثرت على اسمه کاتێک کە ناوەکەی دەبینیەوە في الناجحين لە ناجح و سەرکەوتوەکان دەڵێ چێ لۆیە تو زوو مژدەکە بستە دڵی قسەکە لە بۆ ئەوەی کە ئەویش پێتی ناڵێ أنت ناجح دەڵێ چێ ناجح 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 وایە ناجح دەرێ چێ مەسەن دەڵێ کابرا پرسیارێکی بە هەمان شێوە وانەی زۆر بەپەلەن دە زوو برێ ها ئەجەڵێ ناجح ناجح چ بوو نەتیجەکە ونیا یەکسەر خودی نەتیجەکەی دەدەی دەکەواتە ئەوە لە بۆچی لی تعجیل ئەوەیە لتعجيل المسرة والبشرى أو لحاجتك للإنكار جاری وا هەیە تو پێویستە ئەوە لۆر جەناب دۆ قسەی خۆ لادانی تێدایە وەروە جار وایە کلاواتی تێدایە. کە دەڵێ كقولك حضر، کاتێک کە تو دەڵێ حضر هات، عمن سأل عن حضور زيد، کە بۆ نمونە کابرا دەرێن ئەرێ زەید هات هات، کە دەڵێن هات ئەتو دەری هات، فإنك تستطيع أن تقول عنيت شخصا آخر، ئەرێ کانی ئەوە زەید نەهات، دروست کاکە مەبەستم کەسێکی کە بوو. باشە ئەوە لێرە یان لە بۆ ڕادوێە یان لە بۆ ئەوەی کە ئەتوو دەتەوێت کلاواتان بکەی، یان دەتەوێت خۆ لە مشکلەشی دروست ئەو بکەی، یان دەتەوێت ئینکاری لە شتەکەی بکەی، گرنگەوێت دەتەوێت چ بکەی؟ ئینکاری بکەی. هات باشە ها بە منداری قسەندە قسە هەبوو، قسەی کرچوکاڵ وەچی گوتەنی هەبوو کە دەڵێ مرد چێ مرد دۆخینی نازانم چی ئەو قسانیان دەکرد. ئەوە بزەبت دەکەواتە ئەو بابەتە ئەوە لحاجەتی کە للئینکارەوە لە بۆ ئینکاری کردنە. باشە بە گچکەی ئەو بلعاتانەمان هەندەکە بووە. باشە وەڵی نەمان بووە عادەتەن کەمەک فەقیر بووینە، بەس هەریز نەوی پێمان گۆترا. زۆر چاکە. مەسەلەن دەڵێی چ؟ أو كقولك عن إنسان لئيم أو بليد ونحو ذلك. يعني ئەوتە مەسەلەن کە لەبارەی ئینسانەکەەوە دەڵێ چی؟ لەئیم. لەئیم یانی چ؟ کابراچی کورە لە ئیزعاجی بەرەو سەرێ. لەئیم یانی لۆمەکرای ئەو ساقیت و سقوتە. ئاوەتە ئەو بەلیدە ئینسانە چێ دەڵێ چی؟ دەرەی لەئیم کابرات ڕەش کردەوە. گوتم مەسەلەن زەیدون لە ئیمون، حاشا لە بۆ ناوی زەید و کەسانی ناوی زەید، ها نا نەمگوتێ ونیە؟ لۆ دەکرێت سمێنێ ئینکاری لێ بکەی یان نا؟ بەڵێ دەکرێت ئینکاری لێ بکەی. کاتێ برێت چ مەبەست چێ بوو ئینکاری لێ بکەی. دەکەواتە ونحو ذلك ونمونەی بەو جۆرە. ولا لا بد من وجود قرينة تدل على الحذف. بەڵام دەبکرێ لێرە دەبی چ بی؟ دەبی چ هەبی؟ قەرینەک هەبی. قەرینە چییە؟ قەرینە ئەو قەرینە ئەوەیە کە دوو معنایان لە بۆ لێک دەکاتەوە نییە؟ یعنی ئێستا دەفەرمی خوا دەفەرمێ وإذا حللتم فاصطادوا، نییە؟ وإذا حللتم ئەوە دێینە سەری لە ئەمری فاصطادوا. حللتم یعنی چ؟ یعنی ئەحرامتان دانا فاصطادوا چ بکەن؟ ڕایە بکەن. باشە دەکەواتە بەجێرەی ئەو ئاەتەی کە بە فعلی ئەمر هاتێ ئیسطاد و ئەم ئەوە بکەن، بەجێ ئەو ئاەتەی واجبە هەر کەسێک عەمرە و حەجی کرد ئەحرامی دانا لە پاش قەسی شعری نییە پرچی کورکردنەوە یان تاشین دەبی چ بکە؟ حیوانی ڕاوکە. ئەجا بڕۆ ڕاوێ بکە تاوەکو ڕاوچ پیا دەکەی. تەواو ئەمرە. تەواوە؟ نەخێر. لەبەرەوەی بە قەرینە کاتێ دەرێ وە ئیذا حەلەلتم، ئەگەرە تو با بڵێن ئیحرامت دانا دەتوانی ڕاو بکەی، ئەمما کە ئیحرامت بەسێ کابرا کەروێشک بە پێشی دابێ نابی بگری ونیە؟ ئەوێ بابەتەکە لێرە قەرینە هەیە. مەسە من دەڵێم کاکە چوومە ناو مزگەوتێ شێرەکم دی لەسەر مینبەری خوتبەی دەدا. لێرەدا ئایا توش هیچ بەشەرەکەی برێ وڵا شێر شێری حەقیقیە ونیە؟ لۆ قەرینەکەی لەبەرەوەی دەرێ شێرەکە لە ناو مزگەوتێ لەسەر مینبەری وتاری دەدا، ئەما برێ شێرەکم دیت هیچ قەرینەک نییە بزانم ئەو شێرە بەشەرە یان ئینسانەکە. باشە ئەلێرەداوە لە تەشبیه و ئینشاءاللە ئەوانەش دەیخینین. لۆ دەبی قەرینەکە بی شتەکە بی دەلالەت لە حەزفەکەی بدا. فإن ضعفت القرينة ذكر المسند إليه. أما ئەگەر قەرینەکە ضعیف بی لۆ دوای ئەمن معنام لێ تێکەر بی دەبی مسند إليهەکە باز بکرێ. باشە دەکەواتە لێرەدا ئەگەر للعلم دەکەواتە کە جنێ قەرینەکە ضعیف دەبی کاتەکە و خاڵانە نەبی وەنیە و خاڵی دیکەش کە لە کتێبی دیکەی بەلاغەیدا باس کراینە. باشە دەکەواتە لێرەدا ئەوانە حاڵەتی حەزفەکانن، بەڵام ئەگەر قەرینەکە بەو جۆرەی وەکی سەرۆهینامان للعلم والتعيينه ولحاجتك للإنكار ئەو بابەتانە، ئەمما ئەگەر قەرینەکە زەعیف بوو وەی لێ هات ئەمن لێم تێک بچی مەبەستی چییە؟ لێرەدا دەبی باز بکرێ یان لە بۆ مەبەستە چیکە؟ لێرە دێینە کۆتای حەڵقەی ئەوڕۆمان. حەذفمان باس کرد، حاڵەتی یەکەم لە مسند ئیلەیی حەذفەکەیتی، حاڵەتی دووەم ذیکرەکەیتی، ئەو جا دادەینە سەر تەقدیم و تاخیر و تەعریف و تەنکیرەکە و بابەتانەش ان شاء الله تعالی لە حەڵقەی داهاتوو یەکتر دەبینەوە. السلام علیکم و رحمة الله. Oh.